خۆشەویستان و ئازیزان لە هەرکوێکەوە مابینن سڵاوتان لێبێ خۆشحاڵم لەگەڵتان ئابمەوە بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی نوێی بەرنامەکەمان و ئەم جارەش باس لە کێشە و گرفتەکانی قورگ و لوت و گوێەکەین لە بەردەم کلینیکی دکتۆر یادگار شەوقی خۆشتان نەزانن کە ئێمە لەگەڵ پزیشکەکەی سەردانی لای هاوڵاتیانەکەین و لە نزیکەوە لە بارودۆخی تەندروستیانە پرسینەوانە وەک دەزانن کە هەمیشە هاوڵاتی سەردانی پزیشک دەکات بەڵام ئێمە ئەم جارە بە جیاوازتر تۆش ئەتوانیت تا کۆتایی بەرنامە لەگەڵ ئێمە بمێنوانێ بۆی سوودێکی تەندروستی بە ئێوەش بگەنی ئێوەش لەگەڵ من وەرن. دکتۆر گیان سڵاو لێبێ باشی تۆ چۆنی ئەحواڵە تەندروستی چۆنە زۆر سپاس دەکەم بژی دکتۆر گیان بڕیارە ئەمڕۆ پێکەوە بچینە ناو هاوڵاتیانەوانێ لێەوە هەر پرسیارێکیان هەبێ لەسەر بۆ نمونە ئەو تۆری بەرنامەی کە هەمانە قورگولوت و گوێیە خۆتەزانیت کە شێواز ستایلی بەرنامەکەمان کەمێک جیاوازە لەگەڵ بەڕێزت بەڕێئەکەوین ئەچینە ناو شارەوانی و بزانین ئەو هاوڵاتیانەی کە لە نزیکەوە ئەیان دوێنین خۆیان ڕاستەوخۆ هەر پرسیارێکیان هەبێت لە بەڕێزت بیکەن. بەخێر بێن سەر چاوم زۆر زۆر پێ خۆشە توان فەرموو بڕۆین. دەفەرموو. پزیشکەکەمان لەگەڵمانە ئەبێ دەچینە لای هاوڵاتیان باسی ئەوەکەین کە کێشە و گرفتەکانیان کە لە بواری نەخۆشی قوڕگ و گوێ چییە هاوڵاتیان لە نزیکەوە ئەدوێنین بە شێوازی مەدانی لەگەڵ پزیشکەکەمان نابین مسا لەگەڵ بەڕێستان دەچینە ناو هاوڵاتیانەوانێ ئەوەی کە گرنگە لای من یان لای ئێمە ئەوەیە کە خۆیان ڕاستەوخۆ پرسیار لە بەڕێزت بکەن خۆشتەزانی هەروا بووە کە هاوڵاتیان سەردانی لای پزیشکەکەن بەڵام ئێمە ئەم جارە بە پێچەوانەوە پزیشکەکەمان هێناوت لە نزیکەوانێ سەردانی لای هاوڵاتیان بکە هەر خۆیان هەر پرسیارێکیان هەبێت ئاڕاستەی بەڕێزتی بکەن. دکتۆر گیان باسی هیرمان کرد سەوت نووسایی بەڵێ ئەم سەوت نووسانە تەوان لە کەسێک بۆ کەسێکی تر جیاوازە و هۆکاریشی هەیە سەوت نووسانی کاتیمان هەیە سەوت نووسانی ئەومان هەیە کە درێژخایان بێ حەزەکەم خۆت هەر ڕێنمایەک بە منیش و بە بینەرانیشان مەسەن هەموومان تووشە بینکە تووشی ئەنفلۆنزایەکی بەخۆ دەبین سەرمایەکی زۆرمان ئەبێ مەسەلەن شتی سارد ئەخۆین زۆر چەند ڕۆژێک ئەمانە تووشی ئەبین ئەو سەنجات خۆمان شتی گەرمە خۆین و تۆزێ هەڵمەکەین و ئەمە ئەکەین باشە بێتوانیان بەڵام ئەگەر هات و خایانی زۆر بوو نابێت ئەبێ فحس بکرێت اینجا ئەسبابی زۆر یەکێ لەوانە مەسەن عاتەن مشکلەی مشکلەی کێ هەیە ها زۆری مشکلەی گۆرانی بێژەکان یا ئەوانەی ژێکانیان تێکەچێ ئاژەکانیان تێکەچێ بەعزێک هەیە گۆشتی زیاد دروست دەکات نەتیجەی حەساسیەت و سەوت بەکارهێنانی زۆرەوە ئەویش تەبعەن بە نازور دەرەکەوێت بەعزێکش هەیە کە جگەرە خاسەتەن ئەوەی کە جگەرە کێشێکی بە زۆر زۆر بەقوت بێ سەوت نووسان دروست بوو لێی زەروری ئەوە فەحس بکە نازور یعنی نازوری بۆ بکەین چکە خوا نەخواسە خۆ زانین جگەرە کێشانیشێکە سەبەبێکی ڕئیسیە بۆ مەسە شێرپەنجەی سیەکان و شێرپەنجەی قوڕک لەبەر ئەوە ئەوەیە ئێمە بە حەسەبی نەخۆشەکە هینی ئەکەین عیلاجی بۆ دائەنێین و ئەوەی بۆ دروست دکتۆر هاوڵاتیە بینم دوو خانمە بینم ئەلێرە حەزەکەم بچمە لایان قسەیەکیان لەگەڵا بکەین هەنەگە هەر پرسیارێکیان لە بەڕێزتە بە سڵاوتان لەوێت دکتۆرم لەگەڵایە دکتۆرە لە بواری نەخۆشەکانی قورگ و لوت و گوێ جا خۆتان چ پرسیارێکتان هەیە توانن ڕاستەخۆ لە خۆی بکەن وەڵا پرسیارێکم هەیە دکتۆر گیان بۆچی دوای نەشتەرگەری لوت هەناسەتەنگی زۆر دروست دەبێت؟ نەشتەرگەری بڵێین جوانکاری. بەڵێ جوانکاری لوت. خۆی ئەو نەشتەرگەری جوانکاری هەموومان کە ئەیکەین دوای ئەو مەشاکل یانی دروست ئەبێت. بەڵێ. بۆچی؟ چونکە تۆ یاری بە لوتەکە ئەکەی. یانی تۆ مەسەلەن لە ئەوەڵەوە کە دروست بووی لوت وا دروست بووە. بەو شێوازە دروست بووە کە بە پێی هەناسە و خوینی خۆت بگونجێ. تۆ چی نەشتەرگەریەکە ئەکەی کە نەشتەرگەریەکە ئەکەت تۆ لوتە هەڵێنەوە لوتە هەڵێنەوە یاری ئەکەن بە کڕکڕاگەکەی یاری ئەکەن بە گۆشتەکەی یاری ئەکەن بە ئێسقانەکەی دەستکاری ئەکرێ ئیشی لوت function ی بڵین لوتەکە تێگەچێ کە تێک چوو احتیمالە تۆ ڕۆژێ لە ڕۆژان مەسەن حەساسیەتێکت توش بێ یا هەڵامەتێک بگریین ئەمە. ئەبێتە هۆی ئەوەی کە لووت گیران دروست دەکات جاوەشمان لەبیر نەچێت لووت لەگەڵ گوێشا تەوان دایمەن گەشە ئەکا یانی وەکو ئۆرگانەکانی لە گەشە لەشی کە نییە ناوەستێ لە گەشە ناوەستێ هەتا سە ساڵی لە گەشە ناوەستێ لەبەرەوە کە جاری وایە ئەو گەشەیە دروست ئەبێت سە تۆ بەیان ڕۆژی وایە بەیانان کاڵەسی لە خەو سەیری لووتێک ئەڵێ چییە لووتە زلە ئێوە ئاوسێت ڕۆژی واش هەیە کە سەیری هەڵەسی لووتت جوانە ئەڵێ بۆ لووتم جوان بۆ تۆ ئەوە لە ناو ئیش دەکات ئەو هینە خاسەتەن ئەوانەی کە حەساسیەتیان هەبێ مشکلەی لوت جیوب و حەساسیەت و گۆشتی زیایان هەبێ دوای نەشتەرگەری جوانکاری ئەو کێشەیان بەس بۆ دروست دەبێت. دکتۆر من ئەوەنەی سەرنجم ما هەستەکەم خاتونە جوانە جوانکاری لوتت کردووە؟ بەڵێ کردووم. باشە چەنە ماوەکەی؟ تەقریبەن ساڵ و نیوێکە بێت. دکتۆر لەم کاتەیا ڕێنمایی بەڕێزت چیە بۆ ئەم؟ ڕێنمایەک ئەوە نیە لە سەرمای بێ مەسەلەن شتێک نەکا زۆر بۆن و شتی بەسەرا بچێ حەساسیەت بگرێ یانی ئاگاداری خۆی بێ و ئەوەیە هیچی هیچ نییە. کێشەیەکی تر هەیە؟ وەڵاهی لە دوای زیاتر شەوان ئا شەوان لووتی لووتم ئەگیرێ ئەگیرێت ئا ئەوەیە ئاخر ئەوە ئەوەیە ئێمە لە ناو لووتا دوو هین هەیە دوو فەتحە هەیە فەتحەیەکی پێڵێن فەتحەی وەهمی ئەوە تەنزیمی هەناسەمانەکە کە ئێمە نەشتەرگەرەکە کەین ئەوە لێ ئەدرێ ئیتر ئیش ناکا مەسەن تۆ کە هەناسە هەڵەکێشی جارێک کڕکڕاکان ناجوڵێنەوە باشە لە دەرەوە هەوا زەختەکە لە لووت. وەڵا ئەو کێشەیەم هەیە شەوان تۆزێ لووتم ئەوە زیاتر بزانە بێ محاولەکەی ئەو سپرای یانەی کە هەیە ئەو سیوۆتەرەکان ئاو خێو ئەمانە ئەوە جارجار بەکار بێنی نێڵی ئەگەر حساسێتەکە و زۆر بوو زانیمان بتوان ببینرێ جاری وان مەسەن لەوانەیە گۆشتی ناو لووتی گەورە ئەبێمانە قەترەمان هەیە سپرا سپرامان هەیە ئەو گۆشتە بچووکەکاتەوە ئەبۆ ئیسراحەتی پێیەکەیت. دەست و چاوە خۆش بێت دکتۆر گیان ئەزێتم مای خاتون گیان چۆنی چ پرسیارێکت هەیە لە پزیشکەکەمان؟ ئەو کەسانەی کە لەوزەکانیان ئاوساوە دایمە هۆکارەکەشی حەساسێت بێت ئایا بە عەمەلیات چارەسەرەکە وەرئەگرێت یاخود نا؟ سەیرکە لۆزەتەین ئیلتیهاب ئەکات بەس حەساسیەت قورقوڕاگەیە یانی لۆزەتەین حەقی نییە بە حەساسیەتەوە ئینجا هەیە لۆزەتەینی گەورەیە بەس کێشەی بۆ دروست ناکا ئەوە پێویست ناکا هیچی لێ بکەیت هەیە حەساسیەتی هەیە مەسەن قورگ قورانە قرخە قرخە شتی تون و تیژ ئیزعاجە بێ و ئەمانە ئەو کەسانە عملیاتی لۆزەتێ بکەن خراپتر ئەبێت هەیە هەردووکی هەیە مەسەن تۆ لەوانەیە لۆزەتێنەکە و هەبێت دایمەن تاو هەبێ زوو زوو توش بی ئەمە بێت و لە عینی کاتە حساسیەتیش هەبێ کە لۆزەتێنەکە ئەکەی تۆ ئازارەکە و چاگە بێ التهاب و شتەکە و چاوێ بەڵام حساسیەتەکە و چا نابێت هەیە بەس حساسیەتی هەیە نانیائیە نابێ عملیات بکە هەیە حساسیەتی نییە قورگی مشکلەی نییە بەس لۆزەتینەکانی زۆرن زوو زوو ئیلتیهابە کامە سەسێک ئەڵێ هەموو مانگێ من ئەبێ بچم بۆ لای دکتۆر دە دەرزیم بۆ بنووسێ ئەو وەختە ئەوە پێویستە عملیات کە ئەگەر لە پێنج شەش کەڕەت زیاتر واو لێ هات و مشکلی حساسیەت نەبوو عملیاتەکە چارەسەرە. زۆر سپاستان ئەکەم هیوای تەندروستێکی زۆر باشتان بۆ خوازم سەرکەوتوو بن. سپاس بۆ ئێوەش دەست و چاوتان خۆش بێت. سپاس بۆ ئێوە سەرکەوتوو بن. سپاس بژیت. دکتۆر گیان بێگومان هەروا بووە کە هاوڵاتیان فەرموو با بڕۆین حەزەکەی هەر هاوڵاتیان سەردانی لای پزیشک دەکەن بەڵام پێت چۆنە کە ئێستا ئێمە ئاوا خۆمان بەڕێکەوتوین و هاتوینەتە ناو خەڵکەوانێ و ناو هاوڵاتیانەوانێ کە خۆیان ڕاستە و خۆ پرسیار لە بەڕێزت بکەن و تۆ هاتووی سەردانی ئەمان بکەیت. وەڵا بەڕاستی ئەمە هەستێکی خۆشە یانی ئەمە یەکەم جارە من ئەم هینە ئەبینم ئێمە هەر دانیشین لە پشت مێزەوە نەخۆشیە بۆ لامان ئێستا ئێمە خۆمان ئەچین بۆ لای نەخۆشەکان هەستێکی زۆر زۆر خۆشە و زۆر خۆشحاڵم کە لە نزیکەوە یعنی زیاتر ئێمە لە نەخۆشەکە تێئەگەین و لەوانەیە لەو عانە مەسەن کەیە بۆ کلینیکەکەمان بەعزە شتێک هەبێ بیری بچێ پێمان بڵێ ئەوە نیە مەسەن سترێسی ناو عیادەکە و وایە باشم زۆر خراپم وەستا و زۆر وەستا و دانیشتنێک بەڵێ ناڕەحەتی هەبوو بەڵێ ئێستا دانیشتووە بە ئیسراحەتی خۆی زۆر شت هەیە لە بیریایەتی ئەتوانێت بە موباشری پێمان بڵێت ڕاستە بۆ کاتە کێشەکانیان بۆ حل کەین. با بچینە لایان من کۆمەڵە خەڵکێک ئەبینم لێرە کۆمەڵە هاوڵاتیەک ئەبینم حەزەکەی هەر با بچین قسەیەکیان لەگەڵا بکەین بزانم چیمان پێ ئەڵێن ئەگەر پێیان خۆش بێت لە بەرنمەکەیە ئامادە بن سڵاوتان لێ بێت ئەم کاتتان باش چۆنن باشن ئێمە میوانێکی نوێی ئێوەین جا قوبڵمانەکەن بەخێر بێن جارێ چای بخۆنەوە توخوا. سەلامە و بیاخوا ئەی خۆین ئیشەڵا ئەوەش ئەکەین. ئەڵێی چی ئەلێرەیا دانیشم بێمە ئەوێوە دەستان خۆش بێت. من لێرەیا دانیشم جا تەپڵەکێکیش با بێنم زۆر سپاس. سڵاوتان لێبێت باشین میوانێکی تازەتان هاتووە چاو قوربانی من سپاس دەکەم مامە گیان من حەزم کرد پێشەوەی دەست پێ بکەم دکتۆر یادگارم لەگەڵایە پسپۆڕە لە بواری نەخۆشەکانی قوڕگ و گوێ و لووت بێگومان خۆمان نەزانین کە هەمیشە وا بووە کە هاوڵاتی سەردانی لای پزیشک ئەکات بەڵام ئێمە ئەمڕۆ هاتوینەتە ناو خەڵکەوانێ ئەمانەوێ خۆتان ڕاستەوخۆ پرسیار لە پزیشکەکە بکەن کە پزیشکەکەمان هێناوە بۆ لای هاوڵاتیان زۆر سپاس کەواتە تۆ کێشەی چیت هەیە قوڕگ و گوێ یان چی؟ قوڕگ و لوت و گوێ قوڕگ و لوت و گوێ فەحسیان بۆ کردم پاش ماوەیەک هەر وە خۆی لاتەوانە جێژبووی جێژبوونەکەمە بەڵێ پاش ماوەیەک کرد چوومەوانێ جارێکیکە هەم دیسان ئەچوومە هەر کە ئەچووم ئەوێ چوار شوێن بۆ فەحسیان بۆ کردم لە چوار دکتۆر هەر دکتۆری بە جیازێک بە جیازێک فەحسەکانی بەڵێ بە دەنگ نەک بە دەمی بە قسە بە جیاز فەحسەکانیان بۆ کردم بەڵێ. سێ جار چوومە ئەوێ ئەی هیچ ئیسفادە و کرد قوربان ماوەیەک و ماوەیەک هەر وەک خۆی لێ هاتەوانە گێژبوونەکەو بۆ هاتەوە. گێژەکەم بۆ هاتەوانە لە 2014 وانە. تۆ هیچ کێشەیەکی کەت هەیە لە نەخۆشی وەکو بڵێین زەختە شەکرەیە؟ زەخت و شەکرەم هەیە پرۆساتم هەیە بەس وازان پرۆستاتەکەم عەمەلیاتی نازورم بۆ کردووە ئیحتیمال ئەوە چا بووبێت بەڵام شەکر و زەختەکەشم کۆنتڕۆڵم کردووە. زۆر باشە ئەی عیلاج وەرەگرت؟ ها؟ عیلاج وەرەگرت؟ بەڵێ بەڵێ عیلاجمان کڕی بەڵێ. باش ئەی تۆ لەو عانا کە کە وا گێژ ئەبووی هیچ زیکەوشت لە سەرتا هەبوو؟ چی؟ دەنگە دەنگ و هاژە هاژ هەبوو لە نەوەڵڵا. نەوبوو. نا. بیستنیشە باشە؟ بیستنت چۆنە؟ بیستنم شتم شتم لە زۆرە فکرە چێتەوانێ ئێستا جەناب قسە لەگەڵا بکە ئەو سوارم لە کاری لە بکرە بچێتەوانێ. فکرە ئەچێتەوە باشە لە حەرەکاتا بۆ دیە گێژێکە؟ جار بە جار بۆ ئەکەی بۆ دیە؟ قوربان لە ژوورەکە هەستام کەوتم بەلا لە ژوو ماڵی خۆمە لەسەر فەرشێکەوانێ ئەمە بوو بە دوو کردەوە ئەستۆ پلاتینە لە شوێنی گێژبوونەکەوە بەڵێ لە شوێنێکا ڕۆشتم لای مەکتەبێکەوانی کەوتم بەدا مامۆستای مەکتەبەکە و تەلبەکان فریام کەوتن هەیان سارمەوانە ئەمە هەر بۆ کەوتم جارێک کە ئالێرە لە ئەم ئوتێلەوانە کەوتم بەدا خەڵی سارمەوە کە گێژ ئەبی زۆرە پێچێ یا هەر گێژبوونێک یەت و نامێنێ. گێژەک بۆ بەردەوامە بێت. بەردەوامە بێت. هەتا عیلاجەکە نەخۆم. دڵ تێکەڵ هاتن و ئەو شتانە دەبێ؟ نا. ڕشانەوە و ئەوانەو لەگەڵ نابێ؟ نا نا ئەوانەم لەگەڵ نییە. بەڵێ. زۆر باشە ئەوە پێویستە فەحسی کەو بۆ بکەین. ئەو فەحسانەی بۆ ئەکەین. دکتۆر ئەم حاڵەتەی ئەم کە باسی ئەکا بێگومان کۆمەڵێک شتە. بەڵێ ئەمە لەواچێ زۆرترینی گوێچکەی ناوەڕاست ئەمە بڵێین بە کوردی خۆمان ئەڵێین گوێچکەی ناوەڕاست یانی تەوازنی گوێچکەی تێکچووە. بەڵێ باشە گوێچکەی ناوەڕاست یان ئازاری ناوەوەی گوێچکە و ئازاری دەرەوەی گوێچکە چییە؟ حەزەکەم ئەو ئێمە گوێچکە ئەزانی گوێچکە لە سێ بەش پێکە گوێچکەی دەرەوەمانەیە گوێچکەی ناوەڕاستەی گوێچکەی ناوەمانەیە گوێچکەی دەرەوە ئازار و تووشی ئیلتیهاب و ئازار دکتۆر ئەگەر من ئەمە ئەمە چییە؟ ئەوە گوێچکەی دەرەوەی پێوترێت ئەمە ئەگەر ئازاری هەبێت ئەوە تەبعەن شتی تری هەیە مەسەن لەوانەیە ئازارەکە ئیلتیهاب بێ، لەوانەیە ئازارەکە سەبەبی تەشەنوجاتی مل بێ، لەوانەیە ئازارەکە سەبەبی ئەم شەویلگەیە بێت تێکچوو بێت، زەختەکە لە گوێ یا دان ئێشە هەبێ، خاسەتەن دانەکانی دواوە کاکیلەی دواوە کە ئازار دروست دەکا، ئەو ئازارێکی بەردەوام دروست دەکا. لە عەینی کاتدا لەوانەیە سەبەبەکەی جۆرکەش بێ. ئێمە بێ فەحسی بۆ بکەین. بەڵێ. یانی کە بە فەحسمان کرد بە ڕێک و پێکی ئەگەینە نەتیجە. ویستم شتێکی تر بڵێم لەسەر ئەمە. منێکی هاوڵاتی کە لەوانەیە هیچ زانیاریەکم نەبێت لەسەر گوێی دەرەوە و گوێی ناوەوە و گوێی ناوەڕاست، ئێستا ئێمە لاتان چۆن بتوانین ئەمە هاوڵاتی تێبگەیەنین کە تۆ ئەگەر گوێی دەرەوەت بەشی دەرەوەت ئازاری گەیشت ئاوا بکە یان چەنی پێچێک کاتەکەی بۆ ئەوەی سەردانی لای پزیشک بکات یاخود چۆن بزانین کە گوێی ناوەمانە و دەبێت چی بکەین؟ خۆ ئێستا هاوڵاتی مەسەن کە نەخۆش دەکەوێت گوێچکەی ئێشێ باشە تۆ کە گوێچکەت ئێشێ طبعا نازانی سەبەبەکە گوێچکەتە یا شتی ترە زۆر جار مەسەن هەیە لەوانەیە ئەو کەسە کە گوێچکەی ئێشێ لە یەکەم جار بچێتە لای دکتۆرێکی بڵین فەقەرات یا بچێتە لای دکتۆرێکی تر یا بچێتە لای دکتۆرێکی مێشک و دەمار یا بچێتە لای ئەمانە جارەوە هەیە یەکەم جاریەتە لای ئێمە ئێمە بەتەواتی پشکنینی بۆ بکەین. تاکید ئەبینەوە کە ئەمە مشکلەکە گوێچکە نییە ئینجا لەوانەیە ئێمە خۆمان بینێرین یا بیبینێرین لای دکتۆری فەقەرات یا بینێرین لای دکتۆری شەویل گەودان یا بینێرین لای دکتۆری مێشک و دەمار یا لایەکی کە بێ کە زیاتر بەو هینا ئەوە بکەن. دەست خۆش. قوڕگ و لیتیشم تەڕ ئەوانەشە تەڕن. ئا تەڕن. ئەوانیشە تەڕ بەڵێ. خۆی تەڕی تا حەدێ چونکە ئێمە جەوەکەمان هینا مەسەن لە گەرما گەرما لە سەرما سەرمایە بەهارمان فعلەن بەهارە پایزمان فعلەن پایزە ئەوانەیە وەکو حەساسیەت بێ ئەوە تۆ جگەرە ناکێشی؟ نەخێر. ئێ الحمدللە زۆر باشە. کاکە دوو یانی بەس تەڕە وەنیە ئاوی لوتە هەیە؟ ژمین ئەو شتانە هەیە؟ ئەوە کە هاتی ئەوە سەیری ئەوانەش دەکەین بەپێی پێویست لەوانەیە حەساسیەت بێ ئەوە ئەو زۆر باشە. ناڕۆم وەڵا ناڕۆم بەس هینا هاوڵاتێکی کەمان لەگەڵا هەستم کرد حەزەکا لیۆ قسەم لەگەڵا بکا با من ببورە دکتۆر گیان. بەڵێ ئیشەڵا ئەی خۆین لێرین هێمە هەر لێرین. مامە گیان سڵاو لێبێ. علیک سلام. چۆنیت؟ چاکی. یەخوا باش بی. هەستم کرد حەزەکەی لیۆ قسەم لەگەڵا بکەی بەس ئێستا هاتم کورسی ئەهێنم یەمە لاتەوە نێ ئاخر لەگەڵ باشە پزیشکەکە. قسەی چی بکەم من نیمە موشکیلەم نیە. هیچ موشکیلەو نیە نا گوێ لوت موشکیلە قوڕگ. نیە. دکتۆر ئەمەش بۆ خۆی جێگەی دڵخۆشیە ئەی تەبعەن کەسێک لە تەمەنێکا بێ کێشەی قوڕگ و گوێ و لوتی نەبێ نیمە من حەزەکەم ئەو کێشەی چاوم هەیە پەیوەنی ئەوە بەمەوە کێشەی ئێ چاوت ڕاستە هەیە کێشەی چاوی ڕاستە دکتۆر ئەمە گرنگە پێڵم چی بکردووە لەو ئەرە وەڵا ڕۆژەوە پێم کە خۆی من لە ئەزانێ. لادێ لە سنفی یەکی ابتدایی هێنایانم بۆ ئێرە هاوینان کە چوومە بۆ کولی ڕۆژێ شاخێکمان هەبوو بەڵێ سێ جار چووم و ئەو شاخە سێ کیلۆمەتر بووە درێ بەرز بەرزی و ئاهینەکەی ئاوە یانی ڕازە وەرزش ڕازە ئەگەر سێ جار نەچووم دوو جار هەر چووم بەڵێ ئەمە زۆر گرنگە. ئەرەوەڵا هەمووی قەزەکە ئەوەیە و جا ئینجا جەوەکەشی خواردنی دوور ماڵی بووە لە ئێمەش دەنگە ئێستا دەنگ. سەی نەوە و ئاه. پێنجی خواردنی کوردەواریە. ئاه. نیسکێنە و ماشێنە و چەند سووتەکە و. خواردنی تەندروست ڕیازە. دوور ئەرەوەڵا. لە زەوزا و دەنگ و هینی ناو شار. ئەرەوەڵا ئەوانەیە خواردنەکەمان. زۆر باشە ئەمە جێگەی دڵخۆشیە بەڕاستی دکتۆر کە ئەبینم کەسێک لەو تەمەنەیە. تا ئێستا مشکلەیەک تەمرینی نەبوو بێ کردووە ئامانە. خواردنی تەندروستی خواردووە بۆ ئەوەی تەندروستی باش بێت و کێشەی گوێ و قورگ و لوتی نەبێ. ئینجا ڕەفیقەکانیشم کە یەن بۆ ئێرە بەڵێ. هەموویان هەموو ڕۆژێ هەر بە سەیارە و بە پاس و بە تەیارەیەن من ماڵەکەم لە مزگەوتی داڕوخای هەموو ڕۆژێ یەم بە بە پێ پێ بۆ ئێرە ئەوە باشترین ئەچم بۆ شتێکە. دۆلارەکە ناو شار هەمووی ئەگەڕێم و ئەڕۆمەوە. ڕاستە. ئەوە باشترین ڕیازەیە. ئەرەوەڵا. ڕۆشتن. کەواتە ئەمە یەکێکە لە نهینەکان. باشترین بەڵێ. بەڕێزت وتت لێرە من مامە گیان زۆر زۆر سوپاس ماندووم کردی. وەڵا بەڕێزن ئێمەش قوربان. بەخێراتنتان ئەکەین و سوپاسی ئەو هەستەتان ئەکەین کەوا خەڵک سەیری سەیری ئێمەمانان ئەکەن و موشکیلەکانمان بۆ حەل ئەکەن دەی ئینشەڵا. شەڵا تەندروست باش بی. بە یاخوا هەر قوربانی تەندروست بەچاو. باش بی. تەندروست باش. بەڕێزی. ئەم حاڵەتانەشمان هەیە شکاندنی لوت دەبێت چی بکرێ بۆ نمونە مناڵان زیاتر تووشی ئەم حاڵەتە ئەبن. بەڵێ ئاخۆی شکاندنی لوت زۆرە زۆر باوە بێگومان چونکە هەموو مناڵ ئەمانە ئەکەون بەس عادەتەن مناڵ کە ئەکەوێ لە کەیا دەست پێکا مەسەن کە پێ ئەگرێ کە پێ ئەگرێ مەسەن نیە پێ ئەگرێ و تاڵ ئەکەوێ ئەمانە بەس تۆ لە ڕووی دەرەوە نابینرێ بەس کە ئەکەوێ تەبعەن لە ناو لوتا کرکڕاگە و ئێسقان هەیە ئەو کرکڕاگەیە جاری وا هەیە ئەترازێ ئیتر ئەوە نیە کە تۆ چیتە لای دکتۆر هەر باوە ئەڵێ وەڵا مە لوتی کۆڵەکەکەی خوارە هەر هەمومان ئەو خواریەمان هەیە یعنی من تۆ ئەمانە شێوازێک هەمانە مەگەر کەم هەیە زۆر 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 یعنی هیچ چینێکی نەبێت جا کە ئەو لوتە خوار ئەبێ جاری وا هەیە ئەسەر بەجێ نایەڵێ ئەتیادیە و بە جاری وا هەیە تر کە گەورە ئەبێ سەک و ئەو مناڵەی کە بینیمان وردە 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 لە تەمەنی بڵین هینی مراهقەیە کە گەورە ئەبێ نمووەکەی زۆر سەریع ئەبێ کە سەریع ئەبێ جار وایە زیاتر خوار ئەبێ ئیتر شعورەکە بە لوتگیران تاوان ئەو لوتگرانە جار وایە ئازار دروستەکە لە دوای دوانزە ساڵەیەوە عادەتەن ئەبێتە هۆی ئیلتیهاباتی جیوبەکان سەرئێشە ئیزعاجی ئەکا ناڕەحەتی ئەکا قوڕگی وشکە بێ بەڵغەم و شت دروست ئەکا ئەمانە ئیتر ئەگەر زۆر بێ کە ئێمە ئەیبینین ئەگات کە گەیشتە 18 ساڵ لەو عەلا چکە نمو ئەوەستێ چکە ئێستا ئەگەر لەو مناڵیا بۆی بکەی ئێستا لە خوارە بێتەوە گەشەکردنایە ئا، لە گەشەکردن بێگومان. خوارە بێتەوە تێگەچێ بەڵێ. ناو فسیۆلۆجی ناو لوتەکە تێگەچێ خراپە بێ بەس کە گەیشتە 18 ساڵ و لەوانەیە احتیمالیشە ڕێک بێتەوە احتیمالە باش بێت ئەگەر باش نەبوو ئەو وەختەیە ما توانین نەشتەرگەری بۆ بکەین. هیوادارم ئەوەی دکتۆر ئەیڵێت ببێتە ئەوەی کە ڕێنمایەکی زانستی تەندروستی بێت لە خۆمان و هیچ شتێک نەکەین بەبێ پرسی پزیشکەکان. دکتۆر پرسیارێکم لا دروست بوو ئێستا کە هەر خۆم هاتم لەگەڵ بەڕێزتا کەوتینە قسە و ها لە ناو خەڵکاین و ئەم شتانە کەمێک کزە هەوایەک هەیە گرفتی بۆ من دروست کرد بەڕاستی ئاو بە لوتما هاتە خوارەوە من هەرچەنە زانم کەمە لەوانەیە حەساسێت بێ لەوانەشە هەڵە بم بۆیە حەزەکەم خۆت هەر ڕوونکردنەوەیەک بی ئەوانەی کە یەنە دەرەوە چاویان ئاوەکان لوتیان ئاوەکە بە بەردەوامی هەتا گەڕێن بڵێن ئەگەنە ئەو شوێنەی بۆ نمونە شوێنێکی داخراوە چاکە بێتەوە مە هۆکارەکەی چی؟ یانی تۆ بەیانیان کە ییتە دەرەوە تەوان لوت چی ئەکا لوت ئیفرازات دروست دەبێت ئاو دروست ئەکا بۆ پاکردنەوەی لوت شێکردنەوەی هەوا ئەو شتانە اینجا تۆ کە بەر شتێک ئەکەوی مەسەن تۆ بەیانیان لە ماڵەوەی لە ژوورای گەرمی ئەمانە کە ییتە دەرەوانە یەکسەر ئەو ڕەشەبایە ئەو هەوا ساردە بەر دەموچاو دەکەوێت تاوان لوت ئیشەکات فسیۆلۆجی ئیشەکات ئەو گۆشتانی لەناو لوتێتی تۆزێک گەورە ئەبن ئینەبن ئیفرازات دروست دەکەن ئەوەکەن ئەو ئاوە دروست دەبێ و هەی حەنا بۆ چاویش هەر عەینەن شتەکات هەر عەینەن ئەمانە شت. بەڵێ. بەڵام فەرموو. ئەگەر زۆر بوو بەڵێ. ئەگەر مەسەلەن دووبارە بۆوە ئەگەر مە- زانیت مەسەلەن بە هەوا هەوایەکی بەسیت واو لێ ئەوە هاویا من وام. لە ماڵیش ئا ئەوە ئیحتیمالە زۆرترینی حەساسیەتە حەساسیەتی لوت. بەڵێ. حەساسیەتی لوت چی حەساسیەتی بکەین لەم جیوبەکان لەم ئەمانە حاڵەتە؟ خۆی ئەو ئەوەیە یانی تۆ زیاتر پارێز بکەی کەیتە دەرەوانێ مەسەن تۆ محاولەکەی خۆی خراپترین شت ئەوەی کە ئەو مەشاکیلانەی هەبێ بەیانیان کە خۆت ئەشۆیت و یەکسەر بێیتە دەرەوە حەتا لە هاوینیشا من لەگەڵ ئەو شتەیا نیم ئەوە زۆر غەڵەتە یانی بەس ئێمە خۆمان هەمووی وایە بەیانی هەڵەسێ یەکسەر ئەچێتە هەمام خۆی ئەشوات و یەکسەر ئەچێتە دەرەوە ئیتر لە هاوین هەموو زۆر جیهانیشا گەرما بێت خەڵک هەر وا هەر کات واکە بەس ئەوە من بەتایبەتی کە ئەوانەی هینی بەیانیان منە و کار ئەکەن ئەوەی خبرەی من بەڵێ ئەو شتە غەڵەتە چونکە تۆ تەغیری جس لە جس جسم تا جسم تەغیرات دروست بەڵێ دەکات بەڵێ ئەوە تۆ ئەتوانی ئەوە نەکەی ئینجا مەسەن کەیتە درەوە ئەگەر دنیا گەر سارد بوو پێش ئەوە مەسەن توانی مل پێچێک بکەی شتێ بە لوتەوە بگری ئەوانەکەی بۆی مباشرەتەن ئەو هینا هەوای ڕاستەوخۆ هەوا نەچێتە ناو ڕاستەوخۆ نەچێتە ناوینانە و ئەگەر زیاش بوو تەمان هینمان هەیە حەبمان هەیە زۆر ئەزێتی ئەیان بەڵێ. زۆر ئەو حەب هەیە حەبی حەساسیەت بەکارەهێنێت بۆ ئەوەی وای لێ نێتوە. دکتۆر هاوڵاتیان لێرەن ئەمە ڕاستەوخۆ بەڵێ. بچینەوە لایان خۆیان پرسیارت لێ بکەن بزانین ئەو پرسیارانەی ئەوانیش چین کە هەیانە لەوانەیە زۆر باشە. کۆمەڵە پرسیارێک هەبێت کە من نەتوانم بیکەم ئەوان ڕاستەوخۆ لە بەڕێزتی بکەن وایە. وەک هەمیشە ئەڵێم کە پزیشکەکەمان ئامادەیە و لەگەڵ خەڵکە گفتوگۆ بکات کۆمەڵە خەڵکێک ئەبینم سڵاو لێ بێ مامە گیانم کاتۆ باش چۆنیت تەندروستی چۆنە یاخوا باش بی زۆر یادگارمان لەگەڵایە پسپۆرەکەی لە بواری نەخۆشیەکانی قورگ و لوت و گوێیە ئەگەر خۆت پرسیارێکت لێی هەیە یاخود کێشەی قورگ و لوت و گوێت هەیە پێم باشە بە کە خۆت پرسیار لە پزیشکەکە بکەیت دابنیشین ها ئەروەڵا با دابنیشین زۆر دەمەگەر ناڵێن بۆ بەڵێ کەسم لای دکتۆر وا هەستەکە من گۆشتێکی زیان یان شتەکە بێ هەناسەکەمی ئەلێرە ماوێ بە کۆکە والله هەر لە مناڵێ وابم هەر لە مناڵێ زوو بە بێنێکی سێ ابتدایی تا شەشیش نەخۆشی زۆر بەکرد بووم تا جارێکیان ئاو بۆی کێشەوەی تۆ کێشە ئەوم پاندان بەڵێ کێشای یعنی بڵێ مشکلی قەسەبات و ڕەبوو هەم بوو قەسەباتم هەبوو بەس زیاتر کە هەناسەکەم نییە سەبرم هەناسەم ئاسایی بوو بەس کە ئەگەشتە ئێرەم کۆکەم هیلاکیە کردم ئەکۆچیت حەزیا لە تەڕ بوو لینجاو بوو کاتی یا وشکە بوو وشکەش بوو لە کاتی وشکە لەگەڵ تەڕیش هەواکە بەڵێ. بڵێ کە سەرما بێ تووشی نەخۆشیە بمیان بە تەڕی واکە بۆ کیش واکە جگەرە ئەکێشی جگەرە ئەکێشم بەڵێ خۆی تەمان ئەوە جگەرە سەبەبێکی ئاخر نا پێش جگە- عەفو. سەرەکییە عەفو بەڵێ. پێش جگەر من ئەڵێم لە مناڵیەوە دکتۆر بەکرد ئەوە پەندانە ئەوە ئێرە بۆی کێشام ڕۆژیان بە بیری نییە مناڵ بووم، دایکمان ڕۆشت ئاوا بۆی کێشام هەتا وتی کەچی بۆ مەکتەب ئەبێ لەم ژوورە چێ و ژوورە بێ ئەمە ببەستی دەمامک یان ئەمە ببەستی دوتم وایە. ئەمە ینی ناکرا بۆ من ئەی. ئەی بەس ئەو ئەوەی پێوە بەس تۆ ئا ڕاست دەکەی ڕاست دەکەی تۆ لە مناڵێ وابی پێش جگەرە کێشان بەس با پێ بڵێم جگەرە کێشانەکە زیاتر یەکات ئێ خۆ هیچ هیچ ئا، ئەوە خۆ دەزانی هەموو کەسێک وایە، ئەوە هەموو کەس ئەزانێ. ئەوە ئەزانێ. ئەی تۆ لوتگیرانە هەیە لوتگیران ئێ، زۆر جاری نەبێ ئەفو ئێ، قورگیشم زۆر جار ئەنووسێت سام شۆ قورگم نووسابوو ئێ. قورگم نووسا ئەم جار زۆر جار لوتیشم نییە وەکوو چۆن بۆنی بیبەرەشی تونەکە ئازاک لێرە تا وەکو نازانم چی پێڵێن ئەوە ئەیگرم پاش ماوەیەک هەتاکو ئەو ئازارم نامێنێ ئازار زانین چۆن بۆنی بیبەرە یان شتێک نەک بڵێم ئازاری زانەوە شتێکی وا وەکو سڕ بوون لێرە ئاوە ئەیگرم تا ماوەیەک ئەمجا تۆ ئەوەی کە باسیەکەی زیاتر بۆ ئەچێ کە تۆ حەساسیەتێ هەبێ هەر لە لوتەوە هەتا سیەکانە. ئیش خۆم لە مناڵە قەسەباتم ئێساش ڕەبوومێ پەڕم پێ بەس ئەم قورگە ئێستا شەو نییە ناتوانم سەر پشت بخەوم. بەدەم چا خواردنێکی شەوانێ گفتوگۆکەمانەکەین دکتۆر. بەڵێ زۆر باش. دەست خۆش بێ کاکە. ماندوو نەبی. زۆر سپاس. دوو چامان بۆ دانێی زۆر سپاس دەکەین. چای بێ شەکر بێ. کاتت تۆ بێ شەکرێ ئەوە دوای پرسیارە لێکم زان بۆچی بێ شەکرێ خۆی دکتۆر باشە فەرموو بەردەوام بە ئینجا دوایش ئەتوانی چاکەشت خۆی ناخۆ چاکە خۆی سپاس دەکەم ئەفو ئیتر منە وازانی لە خورکما بەزەوەی بێتاقەتی کردوم ئەم شتێکی هەستەکەم گۆشت نازۆری کردووە نا بۆیان نەکردووی لیان نازۆرکە بۆی ئەوەیە کە تۆ لوتە ئەگیرێ لوتم ئەگیرێ زۆر کات شەوکانی لوتە ئەگیرێ بەڵێ بەدەم هەناسایی بەڵێ ئێمە بەشەر هەبێ هەمووی بە لوت هەناسە ئەدە من کە بەدەم هەناسە ئەی دەمێ وشکە بێتەوە ئەو گیرانەی لوتیشە چی دروست دەکا ئیفرازاتێ دروست دەکا ئیفرازاتەکە وەکو ها سیکۆتین وایە ئەچێتە قورت و ئەلێرە ئەوەستێ ئیتر هات هەر حەزێکی وا بکەی پاکی کەیتەوە نایەتە دەری ناچێتە خوارەوارێ جارێ لەوانەیە لێو بێ بەغای لە تو بڵێ ئەمە بڵێ ئەمە چی بێ بەس شتێکی زۆر ئین نییە سەرەکەی نا شەوانیش زۆر بە شەویش نییە لیکم هەیە لیک لێ ئاه ئاخر دەمەکەیتەوە ئای دەمەکەیتەوە چکە تۆ هەناسەی باش ناچێتە سیەکانتەوە ئەی چارەسەر چارەسەرەکە ناوەکەی بۆ هین ئەکەن بێ بۆ لام تۆمارکەین بەڵێ بەسەر یە بۆ لام فەحسی بۆ ئەکەم هینی بۆ ئەکەم عیلاجی بۆ دانێم و مەجموعەی ئیرشاداتی ئێمە بۆ ئەوەی کە مەسەن وا نەبێت بەم شێوازە نەبێت. یانی ئەم هەناسەی لوتم بۆ گەڕێتەوە یان؟ ئەبێ سیری ئەکەین بەڵێ ئیشەڵا بە جیهاز و بامانە سەیری ئەکەین لەوانەیە ئەشعەت پێویست بێ لەوانەیە نازورت پێویست بێ لەوانەیە ئەوانە پێویست بێ بۆ دەکەین زانین چۆنە احتیمال هەیە تۆ لەوانەیە ناو لوتت حساسیەت هەبێ گۆشتەکانی گەورە کرد بێ لوتت بگرێت احتیمالی هەیە کۆڵەکەی خواری هەبێت ئەپو لوتت قسەکەشم پێ بڕیت جاگە چوم لای دکتۆر وتی کۆڵەکەی لوتت شکاوە. چاو ئەوەیە کۆڵەکەی لوت خواری ئەو ناتوانێت بە لوت هەناسە بە بە لایەک زیاتر بەس من تاستم بەوە نەکردو وەکو بڵێم ئەزێتی یان کەوتنی مەسەن ئازاری نییە نا خۆی نەکەوتویت و ئەزێتی هەر لە هەر لە مناڵیەوە کە دروست بووە بە خواری دروست بوو ماوەتەوە ئەو جایکا چوومەوەی بۆ کردم وتی کۆڵەکەی نازانم وتی عەمەلیات دەکرێ شتی شتێکی وای شتێکی وای بۆ دەکەرەوە ئەگەر هەیە هەیە کە زۆر عەزێتی بێ عەمەلیاتی بۆ کرێت وەڵا من ئەزێتم نییە بەنس بەس ئەوەیە تۆ هەناسەکە ویش ناخۆش هەناسم جار خاصن ئەمە نییە بۆ ئەزانم گۆشتی زیای بەخوا زۆر تۆکە بێتاقەتم کە هەناسەکەی مەسە ئاساییم لەگەڵ هەناسەکەم و ئەلێرە لێرە شتێک ئەمێنێ وەکو چۆن گۆشتێک زیای گۆشتی زیای جوڵێتەوە وراننێ دروست دەکات من ئەوە بێتاقەتی کردم ئەوە ئیشاڵڵا بەسیتە ئەو شتانە زۆربەی نەخۆشی من ئاوەیەم کۆکەی من بەسیتە ئەوە بەس مەحاولە بکە جگەرەکەی تر تۆزێک کەمی کەرەوە و کەمی کەرەوە بەشتم لە پڕا بڵێ نایکێشم ئیشاڵڵا ئەوە شتێکی زۆر باش هیوادارین کە تەواوی ئەو هاوڵاتیانەی یەنە لای ئێمە کە جگەرە کێشن ڕێنمایی پزیشکەکان وەکو خۆی وەربگرن ئەمە بۆ تەندروستی خۆتانە بۆ هیچ کەسێکی دیکە نییە دکتۆر ئەوەنەی گوێم لە بەڕێزتان بوو کە ئەتەوێت بێتە کلینیکەکەت پشکنینی بۆ بکەیت ئەوە دوای پشکنینەکە تر بۆ دەرەکەوێت کە مشکلەکەی چارەسەر و کێشەکە چارەسەر بکەی بەو شتە بۆی بکە جێبەجێ زۆر زۆر مەمنون ئەزێتان کێشە لە کات ئەزێت نییە دکتۆر چاکەمان خۆین ها چاکەتان خۆم تۆ بیخۆ نا نا من ناخۆم ئێستا خواردن سەیری کە من چا قەت ناخۆم هەر بەڕاستی قەت چا ناخۆمەوە بۆیشە داوام نەکرد دکتۆر من قەت چا ناخۆم زۆر لەگەڵ ئەو شتانەیان نیم بەڵام زۆر کەس هەڵێن کە خۆشە و نازانم عافێتتان بێ بێگومان خۆشەویستان کاتێک کە ئێمە باسی کێشەکانی قوڕگ و لوت و گوێ ئەکەین زۆر بابەت هەڵەگرێ یەکێک لەوانە هەوکردنە یەکێک لەوانە کە ئاوی لوتە یەکێک لەوانە کە لەوانەیە ئێمە تووشی خوێن بەربوو نەبین بێگومان لەم بەرنمەیە وردەکاری باسەکەین و ئێوەش ئەتوانن تەواوی بەرنمەکە ببینن بۆ ئەوەی سوودێکی تەندروستی و زانستی بە ئێوە بگەێنین لەوانەیە کۆمەڵێک پرسیار لای بەڕێزیشتان دروست بێت لەم بەرنمەیە وەڵامەکەی وەربگرن و دکتۆریش چایەکەی سەواوکە و بەردەوامە بین لە بەرنمەکەیان. بەڕێزان خۆتان لە بەرنمەکەیا بینیتان کە کۆمەڵێک هاوڵاتی لە بەرنمەکەی ئامادە بوون و باسیان لەوە کرد کە کێشە و گرفتی بۆ نمونە قورگ و گوێ و لوتیان هەبوو بە بڕیاری پزیشکەکەمان خۆی بڕیاری ئەوەی دا کە ئەم کەیسانە بۆ بەشی دووەمی بەرنامەکە سەردانی کلینیکەکەی بکەن بۆ پشکنین واتە بە بڕیاری بەڕێزیان ئێمە. ئەچینە بەشی دووەمی بەرنامەکە پشکنین بۆ هاوڵاتیەکان ئەکەین و دوای ئەوەش بزانین هەر لە کلینیکەکە دکتۆر خۆیان چیان پێڵێ. خۆشەویستان وازیان دووبارە سڵاوتان لێبێت خۆشحاڵم لەگەڵتان ئابموانێ لە بەشی دووەمی بەرنامەکەیان خۆتان ئەزانن کە لەگەڵ دکتۆر یادگار شەوقیە بەڕێکەوتین چوینە ناو بازاڕەوانێ لە نزیکەوە هاوڵاتیانمان دوان و و هەندێکیش لەو کەیسانە کە پێویستیان بە پشکنین بوو لەسەر خواستی پزیشکە بەڕێزەکەمان بڕیاریاندا کە کەیسێک لەو کەیسانە بێتە ناو کلینکەکە و لێرە گفتوگۆی زیاتر بکەین و پشکنینی زیاتری بۆ بکەن دکتۆر گیان سوپاس دەکەم کە لەگەڵمانای دووبارە. سەرچاوم بەخێر بێنەوە. بژیت زۆر سپاس دەکەم. بێگومان ئەمڕۆ کەیسێکمان لەگەڵایە هەر ئەو ڕۆژە خۆت ئەو کەیسەت بینی لە نزیکەوە گفتوگۆتان کرد و ستایل و شێوازی بەرنامەکەشمان وایە کە پزیشکەکان نەبینە لای نەخۆشەکان و و لە نزیکەوە خۆیان گفتوگۆکەن چۆن بوو دکتۆر بڕیارتدا ئەم کەیسە بێتە ناو کلینیکەکەوانە؟ خۆی ئەوە بوو کە گەڕاین و ئەو چەند نەخۆشانەمان بینی یانی سەیرم کرد پێویستی هەیە بە پشکنین یعنی هەر لە پشکنینێکی کلینیکی بۆ بکرێ و پشکنینی مەسەن بە بە ئامێر و شتی وا چکە وەکو یعنی بۆم دەرکەوت کێشە هەیە لە گوێچکەیە گوێچکە و لە قوڕگیشە بەڵام یعنی بۆ گوێچکەکە ئەوە بوو پێویستیم زانی یعنی لای خۆم چەند جیازێکمان هەیە زیاتر دەری ئەخا بۆمان مشکلەکە و یعنی هینەکەی چێ کێشەکەی بۆی بتوانین باشتر حلی بکەین بۆی. باشە دکتۆر پێم وابێت ئەمەیان دیاریەکە لەلایەن تۆ بۆ کەیسەکەمان بۆ پشکنینەکەشی و هەم یعنی ئەو پشکنینی ئامێرەکانیش بە هەمووی و حتا گەر پێویستی بە دەرمان و شتیش وەر بێ بەرامبەر بووی. زۆر سپاس دەکەم کاک جەبارم لەگەڵە کاک جەبار گیان سڵاو لێ بێت تەندروستی چۆنە؟ سپاسەکەم. یاخوا بەخێر بێی. سپاستان ئەکەم سلام ئەزیەتتان کێشا و جێگای رێز و شانازیە بۆ ئێمە. سپاست دەکەم کاک جەبار گیان ئەو ڕۆژەت خۆتمان بینی لە نزیکەوانێ قسەمان کرد حەزەکەم هەر ئەمڕۆش باسی ئەوە بکەیتەوانێ کێشە سەرەکیەکەی تۆ چی بوو ئەو پرسیارانە چی بوو کە لە دکتۆرەکەت کرد؟ وەڵایی کێشە سەرەکەی من بە هەستی خۆم ئەڵێم گۆشتی زیایەک و شتێک منی خۆم هەیە لێرەما ئیتر کە هەناسەم هەناسکە لێراوێ بە کۆکە وەکو بڵێن زلمی تایە زیخ بێ شتێنی هەناسکە بە کۆکە ژیانی لێ تاڵ کردوون ئەمجا کە دکتۆر بۆی ڕاستکردنەوە شەو کا خەوم لیکم هەیە دەم وشکە بێ ئیتر ئەو کە و شتانی پێوتم زۆر زۆرم پێ خۆش بکاوە هاوکاری مەکات و ڕێت خۆشەویستی هەیە بۆی. خێر بیت بەعام تەندروستی چۆنە هەستت چۆنە کە هاتووی بۆ ئێرە ئێستا بۆ لای. زۆر زۆرم پێ خۆشە وازانم تر خوا دەروێکی لێکم لەوانەیە بێ بە سەبەب چاک بم. باشە دکتۆر گیان ئێستا دەست بکەین بە پشکنین؟ پشکنینی بۆ ئەکەین ئێستا یەکەم جار فەحسی گوێچکەکانی بۆ ئەکەین بەم جیازە ئەمە جیازی ناو گوێ گوێکە ئەبینرێت بەڵێ. سەیرەکەین بزانین چییە پیسە پاکە پەردەی گوێی سەلامەتە سەلامەت نییە کاتە ئێمە وردەکاریەکەمان ئەتوانین پێی ئەمە بڵێت بکەین فەرموو. بەڵێ ئا ئێستا ئێمە بەڵێ پشکنینی دکتۆر هەردوو فەرموو. گوێی بۆ ئەکەین ڕووی دەرەوەی سەیرەکەین موشکلەی تیا نییە سەیری ناو گوێی ئەکەین بە ئیسراحەت ناو گوێی ئەبینین کە پەردەی گوێی مشکلەیەکی نییە نەدراوە گوێچکەکانیشی شەم و ئەمانەی نییە هەو لە ئەم لانیش عینەشت بە هەمان شێوە یعنی کەواتە ئێمە گوێی دەرەوەی مشکلەی تیا نیە دوای ئەوە گوێی ناوەڕاست و گوێی ناوە ئەویش لێرە جیازمان هەیە تۆزێکی تر بۆی ئەەکەین ئەو باشە کەواتە ئێمە ئێستا پێویستمان بە پشکنینی بەشی ناوەوە هەیە. بەشی ناو و لەگەڵ گوێی ناوەڕاستیشی بزانین مشکلەی چیە ئینجا ئێستا فەحسی چی بۆ بکەین پشکنین بکەین بۆ لوت و بۆ قوڕی زۆر باشە بەڵێ ئێمە چەند نینێکمان هەیە هەر بە ئاسانە زۆر زۆر هەر لە جێگەی خۆی بێت بەڵێ کەمێک ئەها قەلەقیشت بۆ دروست نەبوو بەم لایتە ئەمە لایتە طبیعی سەوت ماوە تێک نەبێت تێکەڵە کاک جەبار دەمکەرەوە بزانین ناو قورگی ئەبینین مشکلە نییە لە لۆزە تینەکانیا بەس کاک جەبار جگەرە کێشیشە. دکتۆر باسی ئەوەت کرد کە جگەرە کێشیشە ئەمەش کاریگەری هەیە لەسەر؟ ئەی تەبعەن جگەرە کێش کاریگەری ئەچێتە سەر جیوبەکانی سەر قورگی سەر سنگی حتا کاریگەری هەیە لەسەر گوێچکەش چونکە جارێ وا جگەرە کێش کە زۆر نەفەس هەڵەکێشی لەوانەیە قەناتی ئۆستاکی بگیرێ تاسی بکاتە سەر گوێچکەشی ئێمە گوێچکەمان فحس کرد کە مشکلەمان هی نەبوو قورگی فعلا سووربوونەوەی هەبوو وەکو حساسێتێکی هەبوو ئێستاش هەر بەم جیازە ئەمە هینی لایتی سەرە ناو گوێ و قوڕگ و لوت و ئەمانە ئەتوانین ببینین ئەمەش جیازێکە ناو. لوت دەتوانین بین جارەوە کە ئەمە پیشانی نەخۆشی نەترسێ وازانە نەشتەرگەری بۆ گەین ئەمە اعتیادی ناو لوتی ئەەکەینەوە پێی بۆی ناوەوەی بزانین چۆنە ناو لوتی ئەمانە بەم شێوازە هینی ئەەکەین سێری ئەەکەین ناو لوتی ئەمە ئەم کۆڵەکەی لوتی خوارە کۆڵەکەی لوتی خوارە بەم لا هاتووە زۆر متمانەی کردوێتە سەر ئەم لای بۆ هەناسە جا هەناسە زیاتر بەلای چەپی یاوە گۆشتەکەی ناو لای چەپیشی گەورە بووە کەواتە ئەم لە هەردوو لاوە گرفتی بۆ دروست گرفتی هەیە بۆ لوجیرانە ئێستا مەسەن نادی کا جەوار هەناسە بە دەم داخە بەس ناخۆشە بۆ نادرێ وەنیە ئێستا ئاساییە ها چاو بۆچی لە ناوە خوارەکەی لە ناوە خوارێ ئێمە کە بە نەخۆشەڵین لوتە خوارە وازان ڕووی دەرەوەیەتی ئەڵێ دکتۆر لوتم هیچی نییە ئێمە کۆڵەکەی لوتی هەیە لە ناوەوە ینی ئەم ئێمە ئەساوە کەسمان نایبینی بەس بەم جیهازە زیاتر ئەیبینی کە زۆر وازەحە و کێشەی جیوب دروست دەکا بۆی جا ئەو شتەی کە ئەڵێ من لە قورگمایە ئەوە زۆر کەس تووشی ئەبێ حاڵەتێکی نەفسی زۆر ناخۆشیش بۆ نەخۆش دروست دەکا کە وانیە. لەوانەیە قەلەقی بۆ دروست کات. قەلەقی بۆ دروست دەکات ئەچێت ئەنواع دکتۆرەکا سۆنەرەکا نازورەکا چی ئەکا چی ئەکا هیچ دەرناچێ ئەمە کە لوتی خواری تیایە ئیفرازاتێکی زۆر وەکو لینجاو دروست دەبێت لە پشتی قورگیەوەێتەوە خوارێ ئەلێرا ئەمێنێتەوە ئەمیش دایمەن هەروا ئەکا بۆی لای بەرێن لا نابرێ مەسەن قوتی ئەیا قوت ناچێتەوە ئەڵێ کەواتە ئەمە گۆشتی زیایە کاتە بەس گۆشتی زیاش گۆشتی زیاش نییە هیچ شتێکی نییە ئێمە ئەمە بۆ بینەرانیش ڕوون بێت بەڕاستی کە خۆشەویستان کە تۆ حاڵەتێکی ئاوا تووشە بێت زۆر زۆر گرنگە سەردان بکەی لە خۆتەوە بڕیار نەدەی. ئا نەچێ مەسەلەن نازور بکا و ئەم لا بکا و دکتۆر بکا و ئەم عیلاج وەرگرێ و عیلا یا و دوای وای لێ بێ بە حاڵەتی نەفسی نێن بۆ لای دکتۆری دەروونی نەفسی و دەروونی و شت. ئەخۆ جاری وایە ئەتم عەیبی شاوەکە دەزەکەم تۆ ئەزانم نییە ئاوساوە هیچ لوتم پاک هیچ نییە بەس کە بەس ئاوساوە ئا لە شتی ناوە تیایە. ئاستە بۆ ئاستەکەم چۆن دوومەڵەکانە کە سەر دەرێنێ مەعەدەلی خۆ لوتم واز کە دەستی پێکەم وازانم ئاوساوە. ئاوساوە. یانی کێشەی لوتم ئەمەم هەیە ئەم کزا وەکو ئا کزانەوەیەکە. ئەوە خۆی مەفروز و پێش یانی عەمەل نەشتەرگەری بۆ بکرێ خی خواری زۆر ئیسراحەت دەکا. کەواتە ئەبوایە لە کەیا ئەم لا نەشتەرگەری ئێستاش ئەکرێ بۆی. ئێستاش ئەکرێت ئەتوانین بۆی؟ بۆی بکەین بەڵێ کێشەمان نییە. ئەها زۆر باشە. یانی کێشەکەی حل ئەبێت ئا دوو لە پێشا مەسەن عیلاجی نییە بزانین بە عیلاجەکان چۆنە باشە. ئەو وەختە دوایەوە گەر کەی ویستین ئەتوانین نەشتەرگەری بۆ بکەین. زۆر باشە بەڵام ئێستا کە ئەمەی باست کرد کەواتە ئەو ئەو ئەوەی کە ئەم هەستی پێ کردووە گرێ لە قوڕگیان گرێ نییە نەخێر نە گرێ نە هیچە کەواتە ئەبێت چی بۆ بکرێت ئەمە علاجی ئەینێ علاجی علاجی ئەینێ بۆ ماوەیەک و باش بێت زۆر باشە کەواتە لەمە بەدوا ئێستا پشکنێکی تری بۆ ئێستا پشکنینی بۆکەین بۆ گوێچکەی باشە گوێچکەی ناوەڕاستی تەوازنەکەی لەگەڵ بیستنەکەی. کاتی ئەمە چەنی پێ ئەچێت؟ یەعنی ئەگەر ئێستا مەسەن ئێستا دەستی پێ بکەین ئەوەنەی پێ ناچێت لەوانەیە چارەکێک جاری وایە دە دەقە جاری وایە 20 دەقە یعنی حەسەبی ئەو کەسە و ئیستیجابەی ئەو کەسە باشە چونکە بەعزێ فەحسێکیان یەکسەر بۆ یەکەین ئەم پێویستیمان بە خۆی نییە یعنی خۆی بکەین کە بەس فەحسی بیستنەکە پێویستمان بە خۆیەتی جواب باتەوە تا چەند ئەتوانێت جوابی ئەو سەوتانە باتەوە کە لە جیهازەکە ئێمە ئەیین. زۆر باشە ئێمە هەر بەردەوام ئەبین خۆشەویستان کەیسەکەمان یاخود ئەو کاک جەبار پێویستی بەوەیە کە پشکنینێکی تریشی بۆ بکرێت بۆ بەشی گوێچکە بەشی ناوەوەی دەست خۆش کاتە دکتۆر هەر بەردەوامە بینە چینە لای پشکنینەکان بزانین دوا پشکنین چی دەرەچێت و بڕیاری بەڕێزت بۆ کۆتایی چی ئەبێت. کاک جەبار بەخێربێی. دکتۆر سێ پشکنینی گوێی بۆ نووسیوی کە من بۆ بکەم و پیشانی خۆی ئەیتەوە یەکەم پشکنین کە بەمە دەست پێەکەین ئەمە بۆ تەوازنی گوێی ناوەڕاستە بۆ جێژ خواردنەکەتە دوای ئەوە پشکنینێکی تریشە بۆکەین کە بۆ ئیلتیهابی گوێی ناوەڕاستە دوای ئەوەش پشکنینێکی تریشە بۆکەین کاکاتە سێ سێیەم دانە بۆ ئەوەیان بۆ دەماری گوێچکەیە بۆ ڕێژەی بیستنەکەتە. کاک جەبار چەنە مواری دەکەت؟ 69 54 ساڵەکە. بەڵێ باش ئەفو. ئەم پشکنینەیان لە ڕێی ئەم عینەکەوە ئاکرێ کە ئێستای کەمە سەر چاوت هیچ ناڕەحەتێکی تیا نییە ئێستا وردەکاریەکەشیت پێ ئەڵێم باشە لەم پشکنینە ئیشی تۆ چییە بێ بەس تەنها سەیری ئەو نقطەیەم بۆ بکە بە هەردوو چاوت و چاویشت نەتروچێنی تەنها ئەوە نە هیچ شتێکی کە نییە واتە ئیشەکە تەرکیزە سەرنجدانە ئێستا ئەو گڵۆپە لەم بەرە ڕوا بۆ ئەو بەر واتە دائەگرسێ وەکوژێتەوە تۆش بە چاو بڕۆ لەگەڵ یا لەم بەر بۆ ئەو بەر تەنها بە چاو بەسەر نا. زۆر چاکە سەیری هەمان نقطە کەرەوەی کە وتمان ئێستا ئیسراحەت کە. سەرت بابی بم لایە سەیری هەمان نقطە بکە ئەوەی دیوارەکەی دوای وتمان ئاوا زۆر چاکە چاو لامە بە لەسەری ئاوا زۆر باش. ئێستاشی سراحەتێ بکە. ئەمجارەیان باسە ئاوا سەیریکە. زۆر چاکە هیچ کێشەی نی ئاوا سەیریکە. ئەم پشکنینەمان تەواو بوو کاک جەمال. کاک جەبار ئێستا گوێ لە سەوتی جەڕەسێکە بێ وەکو زیکەیەک وایە یەک دوو دەقەیەکی پێچێ بەڵام ئەو یەک دوو دەقێ تۆ نابێت نە بجوڵەی نە قسە بکەی ئەناسەش نە ئەناسە مشکیلە نییە بەس نە جوڵە نە قسە هیچ ناڕەحەت و ناخۆشیێک ئیشی تیا نییە. وابوو ڕاستەکەی ئەوە دوایی. جا فەرموو بێیتە ئێرە. کاک جەبار ئەمە هەر سێ پشکنینەکەیە پیشانی دکتۆری بەرە و هەموو شتەکانە پێ ئەڵێ سەرچاوم بەخێر بیت سەرچاوم خوات لەگەڵ خوات لەگەڵ. هاتوومەتەوە بەلای دکتۆر بزانین ئەنجامەکەی چییە و بڕیاری پزیشکەکەشمان چییە لەسەر ئەم بابەتە دکتۆر گیان دووبارە گەڕامەوە لات سپاس دەکەم ئەوەش پشینەکەی ئەمە ئەم پشینە بوو کە وتمان بۆ یەکەی بۆ مشکلی جۆکەی بوو ئەم پشینەی پریدی بوو لە پشکنینی تەوازنی گوێچکە و هەروەها گوێچکەی ناوەڕاست و زەختی گوێچکەی لەگەڵ بیستنەکەی تاوان تەوازنەکەی باش بووە زۆر خراپ نییە تۆزێ تەوازنی تێگە تێک چووە بەڵام زۆر نییە بەو دەرەجەیەکەوە بێ بەس بە ئیسراحەت باشە بێت گوێچکەی ناوەڕاست و پەردەی گوێی مشکلەی تیا نییە بەڵام دەماری گوێچکەی تۆزێ زەعیف بووە کەواتە هۆکارەکە ئەوەیە هۆکاری زیکە زیکەکە ئەوەیە بەس لە حاڵەتی ئێستا خراپ نییە یعنی جۆ لە قسەیە بەڵام ئەم فەحسی بیستنە پێویستە ساڵانە بکرێ بۆی تۆ مراقبەی هینی بکات. کاک جەبار گیان خۆت هەر شتێکی تر ئەگەر پرسیارێکت هەیە لەسەر ئەنجامی پشکنینەکە توانیت پرسیار لە ئەوەی کە پێم وتی ئەم قسەنم ئەپچڕێ و یعنی وام لە قسەکان تێکەڵ ئەوە لە قوردا مشکلە قسەکان ئێستا هەنێ کە ئێستا قسەم کراوە نەک ئێستا لە زۆر جار لە ماڵ دانیشتمە قسە ئەکەم من لە قسەم تێناگەن تۆ مشکلەکە زیاتر لە قورگدایە بەڵێ حساسیەتێکی زۆری هەیە و محاولەکە جگەرە تەرە بەڵێ واز لە جگەرە بێ چونکە جگەرە بەڕاستی خراپە لەم حاڵەتەی تۆیە ئەم علاجانەمان بۆ ئەم علاجانە حەزم کرد بزانین چییە بۆ ئەوەی خۆشی بەڵێ لێی تێ بگا علاجەکان زۆر سپاس ئەمە دوو سپرایە بۆ لوتت یەکێکیان شەوان بەکارهێنی بۆ ماوەی مانگێ دوو پەمپ ئەم لایە و دوو پەمپ ئەم لایە و حەساسیەت و هینەکەی لوتێک کەم ئەکاتەوە. لەسەری بنووسە چونکە زاکیرەم ئەوە نییە لێم تێدەچێت. ئا دوایی بۆی ئەنووسین باشە باشە قوربانت دەست خۆش. ئەمەشیان بۆ لوت ڕۆژی دوو جار تا سێ جار بەکارێنی قەترەیە بۆی دایمە لوتە پاکاتەوە. ئاخر نیوەڕۆ بەیان دوای نان خواردن پێش نان خواردن. دوان خواردن پێش نان خواردنی نایە سپرای کەی بەکارێنی بەکاری بێنە هەموو ڕۆژێ سێ کەڕەت بەیانی و نیوەڕۆ ئێوارە. ئەمەیان شەوە بەس وەختی نووستن باشە ئەمە ئەو ئەم حەبەشیان شەوان دەنکێکی لێخۆی بۆ حەساسیەتەکەیە ئەم حەبەشیان عینەچە هەر شەوان دەنکێکی لێخۆی بۆ حەساسیەتەکەیە ئەم دوو شروبەش ئەمە ڕۆژی سێ جار ئەمە ڕۆژی دوو جار بۆ قورگە ئەو ئەڵی کە گۆشتە زیایی کە لامە ئەو چاگەکاتەوە زۆری ئەمە توانین جاجاریش بەکاری بێنیتەوە ئەمانە لەسەر یەکڕم مشکلە و نابێ ئەمانە بەکاری هێنی دای ئەتوانێت بەکاری بێنێتەوە هەتا سپراکانیش ئەتوانێت بەکار بێنێتەوە چونکە لە ناو بازار لە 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 بازارە خەڵکە بینێ بەڕاستی نموی زۆر زۆر کەمە شتی وام نەدیوە ئەمە یەک کە لە بەڕێز دکتۆر ئەم کاری کردو ئینشەڵا بێت بە دوای ئەم هەموو کارێکی دکتۆرەکان تر ئەو کارە بکەن. ئێمە خۆمان هەر ستایلی بەرنامەکە و شێوازی بەرنامەکەمان وایە کە پزیشکەکان دەبینە لای هاوڵاتیان خۆیان ڕاستەوخۆ هەر پرسیارێکیان هەبێت ئەتوانن لە پزیشکەکەمانی بکەن بۆیە بەم شێوەیە بۆ ئەمجارە من سوپاس دەکەم دووبارە کە لەگەڵمانا بوویت لە بەشی دووەمی بەرنامەکە دووبارە دکتۆر گیان زۆر سپاس ماندوومان سەرچاوم کردی. بەخێر بێن هەچ کاتێک پێویستتان بوو. خۆشەویستان پێشەوی کۆتایی بە بەرنامەی ئەمڕۆمان بێنین ئەوەتان بەبیر دەخەمەوە هەر کاتێک کە هەر کێشەیەکی تەندروستیت هەبێت بەبێ پشکنین هیچ بڕیارێک لەسەر تەندروستی خۆت مەدە. لێرەدا سوپاسی تەواوی ئەو میوانە بەڕێزاناکەم کە لە بەرنامەکەمان ئامادە بوون سپاس بۆ ئێوەش. کە تا ئێستا بینەری بەرنامەی ئێمە بوون سپاس بۆ پزیشکەکەشمان تا ئەڵلقەیەکی تر و بەرنمەیەکی تر لەگەڵتان نابینەوانێ هەر شاد و ئارام بن خواتان لەگەڵ.